وەرە مامە. لۆ. هاتین دەستم شکا ها هەچی لە ئەرێ ئەرێ هەمەکی ئەو جیازی نادۆم دەدا چی لێ دا گەلە گوناح تخوا وەستین تحملم نەک ڕا ڕۆیشتم بە قوربان لۆ گۆشتی تاوان ئەرێ هەتمەم داخی بام ڕا لۆ دەگریام گریام لۆی هەراتمە دەرێ گوتم با پڕ نەفەر بگوتم با نەبین. قوربان دەم ئێ عەمۆکە عەمی برامان نیە قەرەوەیش بەتەماینە ڕیازی بکەین چشمان نەمینێت انشالله انشالله. شێرۆ چ دەکەی؟ هێلکە بە ڕوونی. ئەی باشە لۆ ڕوون بە هێلکەی ناکەی مامە؟ لۆ ڕوون بە هێلکەی ناکەی؟ شێرۆ زانی چی ئۆکان ئەوهای لێ بکە ڕاست هێلکە بستە عەسمانێ. وەڵا نیە. بەخوا پۆزی ئەوا برنکە بینیەوە لای. تازەتم کو ترساند. ها چرخی لێ دانیا. رقیب رقاصە. والله دو دام دي شواز نبينا اللهش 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 کاکە دیسان پاشەوی دەخۆین. سناپە سناپە سناپی دەکەمە من. خواردنیشمان دانەیامووی اللە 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 سناپە سناپە واللە ڕادەی بچێ شەری ئەوە بکەی سناپە سناپە سناپە.